چیرۆکی ئەو دوو خۆشەویستەی کە لە شاخ گوللەباران کران. هەڤاڵ کوێستانی لە کتێبی ڕۆژانەی نیشتیمان هی هەمووان بوو دەڵێت، سیاسیەکانی ئێمە بۆ هەر کارێک کە دەیکەن، شۆڕشگێڕانە بێت یاخود ڕادیکاڵانە، پاساوی خۆیانیان هەیە. ئەگەر بیانەوێت کارێک بکەن دژ بە داب و نەریتی کۆمەڵگا بێت، ئەبێتە شتێکی تەواو شۆڕشگێڕانە و دەڵێن ئەبێت نەریت و پەیوەندیە کۆمەڵایەتیەکان تێک بشکێنین. ئەگەر کارێکی ناشۆڕشگێڕانە و کۆنەپەرستانەش بکەن، چەندیش خۆیان بە شۆڕشگێڕ و پێشکەوتووخواز بزانن، ئەڵێن دەبێت ڕێز لە داب و نەریتەکانی کۆمەڵگا بگرین. کە ئەم شتانە بەراورد دەکەم، باوەڕ بەو دەنگۆیەش دەهێنم کە درایە پاڵ سکرتێرەکان و لەناو پێشمەرگەکاندا بڵاو بوویەوە کە گوایە نامەیەک بۆ ڕێکخستنەکانی ناوشار دەنێرن و داوا لە ڕێکخستنەکانی ناوشار دەکرێت کە هەندێک ئافرەتیان بۆ بنێرنە دەرەوە. ئەو ئافرەتانە بۆ ئەوە نین کە ببنە پێشمەرگە یاخود دەزگاکانی پێشمەرگە پێویستیان بە هەبوونیان هەبێت، بەڵکو بۆ ئەوەیە بدرێنە ئەو برادەرانەی سەرکردایەتی کە خەریکە تەمەنیان گەورە ئەبێت لە شاخ بۆ تێرکردنی حەز و ئارەزووەکانی خۆیان، شکاندن و پێشێلکردنی داب و نەریتەکانی کۆمەڵگا با شۆڕشگێڕانە ناوەبران و ئەوتران کە نابێت کۆنەپەرست بن و ئەبێت گۆڕانکاری بکەن. بۆ پێشمەرگە ئاساییەکانیش دەستبردن بۆ هەر کارێک کە پێچەوانەی نەریتەکانی کۆمەڵگا بێت تاوانەکەی کوشتنە بێت. بۆ نموونە ڕێبوار چاوشین لەگەڵ ئافرەتێکدا دڵیان بەیەکەوە دەبێت و ڕێبوار بڕیار دەدات لەگەڵ ئەو ئافرەتەدا بەیەکەوە بن و ژیانێک پێک بهێنن. ڕێبوار یەکێک بوو لە پێشمەرگە هەرە ئازاکانی گەرمیان، بە فەرمانی سەرکردایەتی و بە تۆمەتی پێشێلکردنی دابونەریتەکانی کۆمەڵگا بە دەستی هاوڕێ فەرماندەکانی هەرێمەکەی خۆی گوللەباران دەکرێت. دوای ئەوەش کچ و کوڕێک کە دڵیان بەیەکەوە دەبێت پەنا بۆ شۆڕش دەهێنن تاکو بیانپارێزێت و بە یەکیان بگەیەنێت، بەڵام سەرکردایەتی بە بیانووی ئەوەی کە کێشەی کۆمەڵایەتییە و نایانەوێت تێیدا ببنە تەرەف و هیچی تێدا بڵێن، بڕیاری ڕادەستکردنەوەی کچ و کوڕەکە دەدەن، بۆیە چەند کیلۆمەترێک لە خوارووی بارەگاکانی سەرکردایەتییەوە تاکو جەستەی هەردووکیان نەکردنە بێژنگ بەجێیان نەهێشتن. ئەمە ئەو شۆڕشگێڕانەن کە چەکیان کردە شانیان و داوای ئازادی و مافی کۆمەڵگایان دەکرد. بەڵام چ ئازادییەک؟ ئازادییەک کە تەنیا ئەوەی خۆیان بیانەوێت ڕەوایە و ئەوەی خۆیان نەیانەوێت ڕەوا نییە. شۆڕشێک کە ئامادە نەبوون دەست لە کاروباری کۆمەڵگا وەربدەن و دەیانوت ئەوە کێشەیەکی کۆمەڵایەتییە و ئێمە حەقمان بەسەریەوە نییە. وایان وت چونکە هەر لە سەرەتاوە بۆ ئەوە نەهاتبوون تاکو کۆمەڵگا بکەنە کۆمەڵگایەکی ئازاد و سەربەخۆ، بەڵکو بۆ ئەوە هاتبوون بە ناوی شۆڕش و پێشمەرگایەتییەوە ئەوەی خۆیان ئەیانەوێت بە تاڵانی ببەن و ئەوەی حەزیان لێیە بیکەن. هەر کاتێکیش بگەشتایەتە تینیان و پێویستیان بە کۆمەڵگا بوایە، هاواریان لێ بەرز دەبوویەوە و دەیانوت، خۆ نیشتیمان تەنیا نیشتیمانی ئێمە نییە، نیشتیمانی ئێوەشە.